بناوی خوای بخشنده مهربان صلاو لبی نرانی کانالی آسمانی پیام هول دادین لم برنامه سوراخی میجودا قسل سر فلسفه حکمرانی لحرم کردستان و ام دوخی استای حرم بکین لپرسین آیا ام دوخی استای حرم کردستان تا چند دریش کراوی حکمی 26 ساله میجوی دا صلاح دارانی حرم کردستان آیا اوم الملانی ناو خوایی که لنوان هیز سیاسی کانو بزوت نوی رزگاری خوازی کرد ها بوا لزیاد لپنجا سالی رابرودا تا چند در هاوشتکانی لقوناقی استاد ازمون دکرید ئایا ئەم ململانیانە ململانەی فکرین یاخود کۆمەڵەی ململانەی سیاسین و بنەماڵە و خێزانەکانن لە کوردستانە ناتوانن پێکەوە هەڵ بکەن جیاوازیەکان لەسەر چییە ئایا ئەو جیاوازیانە لەسەر پرۆژەی سیاسی و فەلسەفەی بەڕێوەبردن و فەلسەفەی سیاسی حکومڕانیە لە کوردستان یاخود جیاوازیەکە تەنها ململانەی ئایدۆلۆژیا دروستی کردووە دەپرسین ئایا ئەم ململانەی بۆ تاوەکو کوێ درێژە ئەکێشێت ئایا ئەو گۆڕانکاریانەی لە هەرێمی کوردستاندا لە چەند ڕۆژی ڕابردوودا ڕوویاندا ناوچەیەکی زۆری هەرێم کەوتەوە دەست هێزە عەرەبی عێراقیەکان تا چەند ئەمە کاریگەری نێگەتیڤی دەبێت لەسەر ئایندەی پرۆژەی سیاسی کورد ئەگەر پرۆژەیەکی سەربەخۆ بێت ئایا بۆ خۆی ڕیفراندۆم کاریگەری نێگەتیڤی هەبوو لەسەر وروژانی عەبادی بۆی ئاڕاستەی لوولەی تفەنگەکانی بکاتە هەرێمی کوردستان یاخود ئەمە ستراتیژیە بوو لە دوای شەڕی داعشەر دەبوو ڕوویان بدایە ئەمانە کۆمەڵە تەوەری سەرەکی بەرنامەی سۆراخی مێژوومانە بە میوانداری هەرێک لە بەڕێزان مامۆستا ژیلوان هەڵەدنی توێژەر لە مێژوونی و هاوچەرخی کورد مامۆسا ماردین ئیبراهیم توێژەر لە فەلسەفەی سیاسی بەخێربێن بۆ ستودیۆی بەرنامەی سۆراخی مێژوو مامۆستا ژیلوان توێژینەوەی ئێوە زیاتر لەسەر ئەو بەریەکەوتن و ناکۆکییانە بووە کە لەناو حەرەکەی سیاسی کوردیەوەوە تەبدیل لە زیاد لە 50 ساڵی لە ڕابردوو یاخود لە دوای شۆڕشی ئەیلولەوە هەتاوەکو ئێستا درێژەی هەیە ئایا بخۆی ئەم ناکۆکییانە جێکەوت و کاریگەری و تارمایەکانی ماوە بەسەر سیاسەتکردن و ئیدارەدانەوە لە هەرێمی کوردستان لەلایەن ئەو هێزانەوە کە ناکۆبوون لە ماوەی ئەم 50 ساڵەدا پێکەوە بەڵێ دیارە زۆر سپاس بۆ ئەم دەرفەتەوە بۆ قسەکردن لەسەر ئەم بارودۆخە و دەرهاوی شتێکە لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەرەوە کەوتەوە لە هەرێمی کوردستان بێگومان ئێمە وەکو توێژەری تاریخ وەکو کەسانی کە لە بواری مێژوە ئیشەکەین دایمن بۆ هەموو ڕووداوێکی سیاسی ئانی ئەگەڕێنەوە بۆ باگراوندی ڕووداوەکانی پێیان بۆ ئەو ڕووداوانی کە پێشتر ڕوویانداوە چکو دایمن لە فەلسەفەی مێژوو فەلسەفەی مێژوو دایمن ئەڵێ تو بۆ مێژوو فەلسەفەی هەیە لەبەرەوەی کە ئەبێتۆ ئەو ڕووداوانەی پێشتر کە هەیە شیان کە تاکو ڕووداوەکانی ئایندت بۆ دەرکەوێ یا هەر زۆر جاوترێ ئەگەر کەسێک لە مێژوە شارەزانە بێ ناتوانێت خوێندنەوە بۆ ڕووداوەکانی داهاتوو بکە دیارە ئەو پرسیاری جۆنابشێت بارودۆخی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی و حتا ئەو بارودۆخەی کە بزوتنەوەی ڕزگاری خوازی کوردی لە شەستەکان بەدواوە تیاژیاوە بەتایبەت دوای ساڵی 1961 ئەگەر باسکەین ململانەیەکی سیاسی سەربازی و شەڕێکی ناوخۆش شەڕێکی براکوژی کەوتە نێو بزوتنەوەی ڕزگاری خوازی کورد ئەگەر پێشتر ململانە سیاسیەکان لەناو پاردەکانی پێش 61 بە شێوەی جیابوونەوەی ئاشتیانە و گلەیی لێکردن و تۆمەتی قسە بوو بێ لە ساڵی شەستەکان بەدواوە ئیتر ململانەکانی نێوان پارتە سیاسیەکان بە چەکێک لای کرایەوە دیارە ئەویش کۆمەڵێ هۆکاری هەیە یەکێک لەوانە پێوەستە بە واقعی کۆمەڵایەتی خێڵەکی عەشایری کورد کە دایمن لەناو سیستەمی عەشایری لەناو سیستەمی خێڵەکیە ململانەکان قەت بەخۆشی و بەبێ چێشە یەکلای نابنەوە دایمن چێشەی تێکەوێ چەکی تێکەوێ کوشنی تێکەوێ لەبەرەوە بینی ئەم واقعەش لەسەر حیزبە سیاسەکە ڕەنگی بڵێ ئەو ململانە کەلتوری و فەرهەنگی کە لەناو چۆن ئەڵێ ستراکتوری عەقڵێتی خێڵێکی ئێمە هەیە ئەمە ڕاستەوە خۆ گوازراوەتەوە بۆ ناو ڕێکخرا و حیزبی سیاسیش بەڵێ بە تاکید چونکو تاکەکانی ئەو حیزبە تاکاینە ئەو خێڵ و بنەماڵانەن حتا سەیری ڕێخستنی حیزبەکانیشکە سەیری پلەبەندی حیزبەکان کە ڕاست ئەوان ئەگەر بە شکل سەیرێکی ئەم حیزبە لەسەر ئەساسی فەلسەفەی لینینیستیانینی مەکتەب سیاسی و تا دێتە خوارە بەڵام بین ئەمەش لەسەر ئەساسی خزمایەتی و زۆر جار بەرزکردنی پلە حیزبەکانیش دەبینین بەشەی خێڵەکی دانراون مەسەلەن فلان کەس خزمی فلان ئەندە مەکتەب سیاسی بێ لێی نزیک بێ فلان کەس خزمی فلان کەسە لە سیقەی زیاتر پێبکرێتەوە دیارە من ڕەنگدانەوەیکی خراپی هەبوو بەسەر حیزبە سیاسیەکان و هەروەها ئەو جیابونەوەی نێوان باڵی مەکتەب سیاسی لە ساڵی 64 هەتا ساڵی 1970 بەردەوام بوو ئەو شەڕ و ململانێ و ئەو ڕووداوە سیاسی چەکدارنی کە لێک کەوتەوە کاریگەری هەبوو بۆ ساڵی 70کان لە ساڵی 70کان ئێمە گەسەری ئەگەرەوە بە ڕاگوزەری خراپ بکەین لە ساڵی 70 تا 74 ئێمە بەیاننامەی ئازار و جۆرە لە شەڕ نائاشتیمان لە کوردستانە هەیە لەو فترە تۆزە ململانەکان کبوو بۆنە بەڵام وەکو چۆنڵە وەکو پشکۆی ژێر خۆڵەمێش هەر دایمە کلپیان هەر هەبوو یعنی چۆنڵەی گەرمایان هەر هەبوو بۆ یەبین لە ساڵی 74-75 دووبارە ئەم کێشەیە لە بینی حیزبی شیعی و لە بینی پارتی دیموکراتی ئەو ڕۆژەیە
أخلقي وكمال الشر من المعاني بتابلنا ما تيكاني قراخان صلاة دا لصالي حفتاو پنج بدو که هرسی شور شو لصالی هفته و شش که شورشین ویالا گیرسیتا و ابین دوبار عمر ملان سیاسی و چکدارانی که پیشتر هبوا بتایبل لبینی بالی ملای و جلالیا ابین دوبار سر هلدن و کارگری نیگاتیف یان بس شورشین یو ابه اگر سری ام سری میجو پیش سای نو یک هفته و شش تا نو یبکی حتا سالی 86 بر دوام ولا سریق بس نجیره شرینا خو هبوا لبینی قيادة موقتة ويكتين اجتماعي كردسانة كارساتي هكاري وكومال الرداوي تري بدوية تا صالي هشتا بردام بي لصالي نوصو حفتانو لبيني حزبي السوسياليس كلا حزبي حسك اللي اجتماعي جابتو لصالي حفتانو تا هشتا وصي لصالي هشتا وصي بري جودو بري جوقات ياخو بلين يكتين اجتماعي وبري جود اللايك حتى صالي هشتا وصيش امشغلنا وخانا بردام بون انجا اما كاريگري نيجاتيفي هو بوسر دا تو پیوندی و حزبانا راس اللي هشتا وصيش عجبونوي قشتي كراو وهر وها ابينين بلی کورسان دوسکا بلان ساين نو یک بدوا ک دوباره حزبان دین دانش نو دهات و دصلات و اداره ده بشه دوباره رنگ داته و او شرنا خوانه دوباره ل سردمی شور شو اگر اجازه تو بو نو شارکان بله دی مسر او توره ما مسامردین او انی ما مصابه سی کلا نو ململانی سیاسی نو حرکت سیاسی کوردی ده بتایبتی او دوباله گوری ک ل صالح شصکان بدوا ململانیان بو تاک نو تکان باسکرو شرنا او خود لشکراوی او جور عقلیت ابو ای امر نو فلسفی سیاسی إدارة داني من الملانة كان أمانة بوخوي يعني چون وينا أكري وچون لي أروان ري آيا بوخوي حالتي چي واريدة أكري من الملانة كان لزماني وكما مصاوتي لزماني نوسينو لزماني من الملانة شرق سوى بقوازيت وبو زماني تفنقه كان مالا خوي سو سباز بو درفتا زاري ما با ديدي چي تاراده ويني چي ديمان السياسي كبين نبرتساو دواتر اما شكرنوه كي بوبكين لدواي پنزاكانوا دو آرستی سیاسی ل کردستان بهیزن. آرستی چند ناسیونالیزمی کردیه که وقت پارتی دموکراتی کردستان نوآوریتیه که. آرستی چند جورک تپا حزب شیوع عراقی وقتا نوآوریتیه که. که وقتا دیمنی سیاسی کردستان دو وقتا بوشیوی و هر دویشان بهیزن. دوای اوی که لقل گورنکاری رودا و کند حزب شیوع عراق ل عراق لواز دبیت. بتواتی بالی ناسیونالیزم کردی به هزده به لهرمی کردستان در لقل به هزبون که دو آرسته سرحال دا که پیوندی با گورانکاری سوسیولوژیانی کمالگای کردی شوهه یعنی و هر مسئله که سیاسی نیا بلکه مسئله که پیوندی با گورانا یا خود مدرنیزبونی کمالگای کردی و هیا که لناو حزب سیاسی هر رنگ داتا و دو آرسته لناو پارتی دموکراتی کردستان نشون ماده کن آرسته ایشان جور کنزرواتیو که دیده چی کلم کنزرواتیف او مثلا یعنی پیوندی با جور جدید و تروانی سیاسی و هم بسته مونی خرابه یان ساکا حبس کارانه بله یعنی حالتش طبیعیه کلم کنزرواتیف لدنیا آرسته که کنزرواتیف دیده تروانی بو آبوری بو سیاست بو خزان بو این زیاده بله آرسته کیش لیبراله و خلق بپی دیده تروانی خوب پجیده و دو آرسته که آرسته چن لیبراله که بروای وای که حزب به فرمش تلوار بگرد لا انتماي خزاني و خيالشي درب سيد و بشوي كتر دا برجريت و كتياي دا تاكا كز بپي توانو لهاتوي خوي هيراركيت حزبي دا جيرب كات ام ململانية ململانية چي زور زور آسائية و لراستيا لنو كومالغا دا بوني ململانية شتيكي زور زور آسائية لهر شويني كا ايما خلقك داواب كات هيد جور ململانية اگنبه جوري كلا آرسته کو نزعی کی فاشیستیانه که ایوا ظالب اجنا لهمون کومل گه کام الملانی هيا بلم گرفته کله چیا گرفته کله وایا بون مون له بریتانیا یان له سوید هز سیاسی کان دیدو تروین کان له الملانی دان بلم فورمک بو پیکوژن زالا پیمانچ کوملایتی زالا که همون التزام پیو کان ایوج اویکا اما الملانی ابد لناو فورمچ مدنیه گزارش له خویب کان نگ لناو فورمکی تندوتیجه که وقتا خودی بونی ململانه که حالتی چی سرچشته و تندروسته، بلام گورینی لفرمی چی مدنی و با فرمی که تندوتیش حالتی چی نه تندروسته که با بوتونی من پیوندی با اوه که حزبی کردی لجیر کارگری مارکسیزم داد روز با نقل لجیر کارگری آرسته که اینتر دا حزبی کردی که دروز ده به هم سترکچر کهی هم دید و تروان و جهان بینی که تنها حزب اسلامی کانش سترکچر کان جورج مارکسیستیه. به ویکا لجه کارگری دیده چیان هیه با فلسفه و با حکمرانی او جوه که حزب کمالگا آرسته ده که پیش روی خلکا برطورونی اداب خلک به پیچوانی دیدی لیبرالا که حزب
یەکێکی سیاسی لەناو یەکە سیاسەکانی تردا لەناو کۆمەڵگای مەدەنیدا تەعبیر لە گرروپێکی کۆمەڵایەتی ئەکات، تەعبیر لە بەرژەوەندی و تەماح و تێڕوانینەکانی گرروپێکی کۆمەڵایەتی کۆمەڵایەتی بەڵێ و حزب ناتوانێت نوێنەری هەموو کۆمەڵگا بێت. ئەوە دیدە لیبراڵەکە حزب ئەتوانێت نوێنەرایەتی گرروپێک دیسکۆرسێک بەرژەوەندیشی دیاریکراو لەناو کۆمەڵگادا بکات. لە هەر شوێنێکە ئێمە پێیان وا و حزبێک ئەتوانێت نوێنەرایەتی کۆمەڵگا بکات بەناوی هەموو کۆمەڵگا و بەناوی هەموو کوردەوە قسە بکات لەو شوێنەدا بە شێوەیەکی ئاشکرا یاننە ئاشکرا فاشیزم بڕۆیتەوە. بڕۆیت و هۆکارەکە ئەمە یەکە وای کردووە حیزبی کوردی وەکو تۆڵی ئەو پەیمانە کۆمەڵایەتی لە وڵاتە خۆراوایەکانە بە تایبەتی وڵاتانی گەشتونتە لووتکەی دیموکراسی هەیە لای ئێمە، یعنی ئەم عەقڵیەتی ئەم جۆرەی دووەمیانەکە، یعنی حیزب بۆ خۆی ناتوانێت ئیدارەدانێکی ململانەکان حاڵەتێکی تەندروستی پێ بداوە، پەیمانە کۆمەڵایەتەکەش لای ئێمە وجودی نییە بۆیە ململانەکانە گوازێتەوە بۆ توند و تیژی. خۆی جارێ پێش بۆ ئەوەی ململانی ئێمە نەگوازرێتەوە بۆ توند و تیژی ئەبێت حزبی سیاسی فەلسفی سیاسی و دیدی تێڕوانی خۆی لەسەر حزب بگۆڕێ. یەکەم حزب نوێنەرایەتی هەموو خەڵک ناکات. حزب هەیە لە کوردستانە من جملەیانە لە زۆرترین حاڵەتە لەو بارودۆخەیەکە لە تەزویر و لە تەرهیب و لە ناو بارودۆخێکی زۆر ناتەندروستدا کە مەرزەکانی کەمترین ئازادی و دادپەروەری لە هەڵبژاردنەکانە نەبوو 38 کورسی هێناوە لە کۆی 111 کورسی هێشتا ئەو بەناوی کۆمەڵگاوە قسەکە. حزب پێیە 20 کورسیە، حزب پێیە 18 کورسیە بەناوی کۆمەڵگاوە قسەکە. لە کاتێکا لە باشترین حاڵەتە ئەتوانێت بەناوی ئەو گروپە کۆمەڵایەتیانەوە قسە بکات کە نوێنەرایەتیان دەکات. کە تۆ بەناوی ئەو گروپە کۆمەڵایەتیەوە قسەت کرد کە نوێنەرایەتی ئەکەی، ئەویش بەناوی ئەو گروپە کۆمەڵایەتیەکەوە دوجار هەموومان لە چوارچێوەی فۆرمێکی سیاسیدا بوونمان هەیە و بەڵام ئەتوانین ململانێ بکەین، ئەتوانین بەرگری لە دید و تێڕوانینەکانی خۆمان بکەین، بەڵام هیچ مرزەم نین بۆ ئەوەی توند و تیژ بکەین. گرفتەکە ئەوەی ڕەوایەتی ڕەها بەخۆیان ێنم هێزانە کە دێت بۆ نمونە بەوەندە کورسی وەڵە من نوێنەری کۆمەڵگام و یعنی بەڕەهایی قساکات. بەڵام من پێم وایە هەتا ئەو دید و تێڕوانینە بۆ حزب بۆ سیاسەت نەگۆڕدرێ، ئێمە بە بەردەوامی لە حاڵەتی جەنجێکی هۆبزی بەردەوام داین. ئەو جەنگە ڕاستە لە ئێستایان نییە، بەڵام هەموو زمینەکانی بە یەکدادانێکی بەردەوام هەیە. دوو تێرم هەیە من حەزەکەم ڕوونیان کەمەوە. تێرمێکیان ئاشتی نەگەتیڤ و تێرمێکیان ئاشتی پۆزیتیڤە. ئاشتی پۆزیتیڤ ئەوەیە کە هێزەکان لە ململانێدان بەڵام هیچ ئەگەرێکی پێکدادان نییە، وەکو پارتی کۆنزەرڤاتیڤ و پارتی کرێکارانی بەریتانی. ئەو دوو هێزە لە ململانێدان بە بەردەوامی لە ململانێدان دید و تێڕوانینیان بۆ ڕێخستنی کۆمەڵگا بە تەواوەتی جیاوازە، بەڵام هیچ ڕۆژێک لە ڕۆژان زمینەیەکی فۆرمێک نییە، چوارچێوەیەکی زمینەیەک نییە بۆ ئەوەی پێکدادەن. بۆیە ئەو ئاشتی ئاشتیی پۆزیتیڤە. هێزەکانی ئێمە لەو کاتەشا کە شەڕیش ناکەن لەبەر ئەوەی هەموو زمینە ئایدۆلۆجی و فەرهەنگی و سیاسیەکە ئامادەیە، لەو کاتەشا کە بەیەکتریش دانادەین، لەو کاتە کە شەڕ ناکەین، ئەو ئاشتی هەیە وەک هودنێک وایە، وەک ئاشتێکی نێگەتیڤ وایە. هەمیشە زمینی ئەوە هەیە کە ئێمە بێکدادەین کە تۆ حزب چەکداری هەبوو، کە معاشخۆری هەبوو، کە پەیوەندی ژێربەژێری لەولاو لەولا هەبوو، کەواتە تۆ زمینی بێکدادان هەیە، بەڵام ئەوەی کە بۆچی بێکدانادەن تەنیا هودنێکی کاتیە. بەڵام کەواتە وەکو دوابینی ئەم وەڵامەت کەواتە ئەمە لە ناو فەلسەفەی سیاسی و بەڕێوەبردن و ئیدارەدانی ململانێدا ئەمەی لە کوردستانە هەیە و لە ڕابردوشا زیاد لە 50 ساڵی ڕابردووە حاڵەتێکی تەندروست نەبوو. ئێمە هێشتا نەمانتوانی ئەزموونی ئەو مۆدیلە بکەین، لانیکەم ئاشتێکی پۆزیتیڤ پێڕاو بکەین. بەڵە خۆی کە ئێمە واڵین ئەو شتە زۆر ڕەهانیە لە حزبێکەوە بۆ حزبێکی تر فەرقی هەیە. بۆ نمونە وەکو زەمینە چوارچێوە کولتوری سیاسیەکە ئەکەینەوە ئێستا باسی ەکەین. ڕاستە ئەو جۆرە لە ئینتیما، ئەو جۆرە لە توند و تیژی و ئەو جۆرە لە دید و تێڕوانینە بۆ مەلمەلانە لەناو هەموو حزبەکان دەبێت ئاراستە نییە، بەڵام ئەو حزبانی کە مەیدانی سیاسیان دابەش کردووە، بە داگیر کردووە کۆمەڵگای، وەک بڵێ فەزای گشتیان داگیر کردووە، کە لە کاتێکا فەزای گشتی حزبێکی دیاریکراو نیە، هیچ دید و تێڕوانینێکی دیاریکراو نیە، فەزای گشتی هەمووانە ئەوانەی داگیریان کردووە چەکدارن. پەیوەندی حکوومەت پەیوەندیان هەیە لەگەڵ خەڵکی ترا، پارەیەکی زۆریان بڵێین دەست بەسەرا گرتووەکە لە بنەڕەتە پارەی دەوڵەتە. ئەوانە هەمیشە زمینی بێکدادان هەیە. بۆیە بە بۆچوونی من ئێمە بۆ ئەوەی بێکدادان ڕوو نەداتەوە پێویستمان بەسەر لە نوێجارێکی تر فۆرم بەستنەوە و شکل بەستنەوە و پێناسەکردنەوەی ئەو هەلومەرزە سیاسیەکە تیدەین. بەڵە سوپاس مامۆستا. مامۆستا ژیلوان، کەواتەوەی مامۆستا ئاماژەی بۆ کرد، کەواتە ئەمە زمینەیەکی کەڵەکەبووی مێژوو کردە ئەم واقیعەگاتە لە دوای ڕاپەڕینی شەوە دیسان بەردەوامێت لە ناو حەرەکەی سیاسی کوردیا و ئەگوازێتەوە بۆ لوولەی تفەنگان. ڕاستە لە خەباتی شاخیشا شەڕی براکان هەبووە، بەڵام دوجار لە ناو سیستەمی حکومڕانیدا
يعني سيستمي حكمرانيش دا باشا كات اما ازبوني كي ميجو كردو اما يشتا انا ما انتوني بغينا او حالتي ما مصاباسي كربرين اشتي كي بوزيتيف بي روب كردو يا ز سياسي كان بلا بيغمان او بيوندي بو رداني بيشو او كما مساج باسي كر همكو فلسفه او تيرواني او بارتاني كابلين سياسه يعني كرو لكردستانا چوكو او كما مساج باسي او كو بيجرو يكملغا خوانا بينين او قصكري كملغا خوانا بينين او كو برابري كملغا خوانا بينين و زل قواري خوان مثلا تيروانيا بو خوان حق بخوانه بله جا اوروداني كه باسم كرد والله اين پرسياري پيشوتا مسئله شري چكداري مسئله پكادان بشوي چك كه پيرش پلن شري براكوجي گوازرا بو سردمي اداره يعني اگه جاران له شاخكان شري عبو لبيني مامن دوله بيني شاخي كوسرت ول نظم له نه زنگ ول چوچو اسام جرات نسليماني هوليرو بيني دشتي هوليرو نظم چو انا بسم الله ويا لصاري توقف سيرو داو السياسي كان كاين بشويش قشتي اگر لمح السياسي بيني برشاي خومان بدل الفلسفي سياسي شلون سيريام حزبانا اكا لصاري نوتو يا كاتيك الرابرين اكري تشكي كيزول انا وخلق بلاو بيتو تشك يعني هموك مالك تشكي تيابي ام خلقاش حركه سان دابجو مثلا حزبانا كابو اما بارتيا يا كيتيا باسوكا اسلامي كان تشي تو حسابك نزيكي 20 تاع 30 حزب هبو لصاري نودو حرب جاردن اكري انا اداره هم هرمه بکنو بکن امر واقع و دواترش هاو پیمانان توانیان اوی که پیالان نن فلای زون اوی که بلا دجافرینو انا توانیان بیپارزن ام لسالی نو دو سری که هر لرداوکانی حربجارنی پرلمان لنوزدی پینجی او سالایا اوینین سر رای خروقات و مشتانه اوان توانیان لشاخوا خباتی خواهم گوازنو با شهر بلام آیا اوان لروی تیروانین و فلسفه و لروی فرهنگوا ایا اوی شاخ یم بجهشت بیگومان نخیر اگر اوی شاخ او تروانینی کلا سردمی شورشی چکداری هو اگر بجهشت ایا بو حالا نگش کلا سالی نو چوار دوباره شری نا خود اسپ کتا بشوی کی خلاطر بشوی کی تونوتیشتر اگر جاران مجالی او نه بو هیزی درکی بین ناو یک تری پپشکنم جارا لسالی نو دو پنجو نو ششوانه هیزی درکیش دی پالپشتیم حزبانه کا بو کی شری نا خو خلاطر بوی و بدر لوش ما چی درست کرم کلتوری کی زو خراپی درست کله بینی لنوان یک کمالاتی کنی کمرگی کردی لناو مالکا دو برای اگری چند پارتی بایش انکتی بایا ابینین ملمنانی کن براده چکن لیکتر راکشا چند هم مالای مثلا بنی مالکان لیکتر ازن یک کمالاتی کن لیکتر ازن شر اینا خوب بو کتوری اشتی کمالاتی تیگ دار لبری اوی که اداره ای رکوپی اکن لبری که هول بن او فرمی که بعض درستی که مزور جار نوسین و تیروانه که خواهیم این بعض فاشیست بود، بعض توانی کمالگی کردی حال وشنه دیکانی ل داغر مثلا بنمای کمالگی کردی تیک ده. اوه لبری چاکر نیوشتنه هستن دریجان بام جور ل فرم و ل اداره دان کرد کیش بیتی ل قارخ کاری ل سپاندی مثلا سپاندی خوب هست و روها تزویرات و خروقای کشون بعض ل سردم ها بزنن کانی خواه مثلا یکو ل سطح نوت و آن خلق دنگیده هموشید دنگیده و بقایی. لله هربشان کانی خوش منه وایله هات تزویرات و خروقات یعنی ام دیار دناشیدانی که پیشتر ل سردمی رژمی بعصب دوباره گوازلا بناو فلسفه اداری ایم او مشکل کبو دومیش حل و سردم عقل هلا چهار شوی فرم سیاسی که سری کی ل سالی نه دو بزار نکره حتی سالی 2005 سال بزار نکره اگر با تیرانی که دموکراتیان سعی با سه بچوار هم بزارن لو بیناب کرایه اولو بین دو سه جار حکم بگرای او مثلا دستاودس اقتصاد کرده برای به هی خواست پندی میهزانه او دواتریج پیدا بونی پنجاه پنجاه او دواتریج لدبونی اداره آنها و ایله که حتی 2005 تا دوای روحانی رژیم حب جاردن نکرد یعنی باید که تو فرم کتیر دستها تحقیق بیته او خلق کتیر بیته پیش شد میشه کتیر بیته پیش شد بزنی او کسانه چون اداره کمالگی کردی کن اما کاریگری تا اثر لسر کمالگی کردی ما اویش بریتی بولا را دست نکردنی ده سالات بشوی اشتیانا و وزنهنان ده سالات و دوباره بونوی او کسایت و کارکترانی که بردوام لسالی شاست و حفته کن حساب که هشکز بشکز حتا ایدان هنه و آن هر دوباره بنو بله ما حسا مردین که واتا ام مدیل لحکوم رانیه لام مدیل لام ام عقله که اداری ملمانه کانی بمشویه اما همان مدیل و همان تایپ و سیناریو دیسان لنا و فلسفه حکم رانیش تا لهریمی کلوسان کس لصالی نوتو یک بدو 26 ساله حکم خوری بریه لهریمی کلوسان کات ام تایپ ل ل ل ل عقلیت گوزرا و تو بنا و فلسفه حکم رانیش آیا فلسفه سیاسی حکم رانی ل ل اویک پیودانگو اویک ریاسای گشتی او استاندار گشتی یعنی که ل بو فلسفه سیاسی حکم رانی هیا یا اداره دانی ململانه کنه حالتی چی
ئاسایی ئەمە لە شەڕی نێوان هێزە سیاسەکانەوە بێت بۆ ناو کای ئیداریش؟ خۆی ئێمە پێش ڕاپەڕین هێزە سیاسەکانمان تەمەڕوودیان کرد بۆ بڵێن بە مەعنا کلاسیکەکەی کە بڵین هەڵگەڕابوونەوە لە نظامی سیاسی عراق هەڵگەڕابوونەوە. ئەوانە هەر بوو پێی کە دژی سیستمێکی تۆتالیتێر بوون لە بەغدا هەندێک ئەیخستنە پاڵ جۆرێک دیموکراسی مادام ڕاستە ئەوانە لە ناو وردەکاری حزبی خۆیاندا زۆر دیموکرات نەبوون، بەڵام مادام دژی فاشیزمێکی گەورەتر شەڕانە کرد ئەوانە وەک بڵێ بۆ دیموکراسی لە عراقدا خەباتیان دەکرد. بەڵام ئێمە لە ساڵی نەویە کادینە بەردەم واقعەتی تازە. ئەو واقعە تازە چییە؟ جارێ من لەو ڕۆژانەیە زۆر جۆم لە قسەیەک دەبێت کەڵان کوردەکان دۆستمان نییەوە و کەس دۆستمان نییە و شاخەکان دۆستمان و ئەوانە لە ڕاستی ئەو قسەی زۆر ڕاست نییە. بە پێچەوانەوە کورد دۆستی زۆر زۆر هەبوو. نۆفلایزۆن یا خودەوەی مەمەساوت ئیشاری پێدا هێڵی دژەفرین بە پەناگای ئارام ئەوانە ڕاستەوخۆ بەر ئەنجامی پژیرێکی نێودەوڵەتی بوو کە ئەنجومی ئاسایش لە ئاسایی بڵێ لە قانونی 1970 بڵین لە مادەی 1970 هەرێمێکی دروست کرد کە بە حکومەت عراقی و تۆ بۆ نیە لەو ناوچەیە بفڕیکە کەم میلەت هەیە بتوانی بێتی لەو پژگیریە گەورەیە دەستەبەر بێت. لە ساڵی 92 هەموو ئەمریکا و UN و منەزەماتی دنیا زۆربەی دەوری هەبوو لەسەر پاراستنی کوردستان، بەڵام بۆ یەکەم جار لە مێژووی کوردا هەموو دەوڵەتان ڕێک بوون لەسەر ئەم ناوچە بەتەنە بە ئێران و تورکیاشەوە. بەڵام ئەو بۆ یەکەم جار بوو. بەڵێ، ڕاستە بزابت کە ئەو کاتە فەڕەنسا پێشنیاری یاساکە دەکا بریتانیا و ئەمریکا پژگیریەکەن لە کۆی 500 ئەندامی مەجلیسی ئەمن ئەنجومی ئاسایش دەیان دەنگ بە بەڵێ ئەدەن، دوانیان تحفظەکەن هیندستان و سین، سیانیان دژن کەس دەوڵەتی گرنگ نین مەسەلەن یەمەنە، زیمبابوێە، کوبایە. کەواتە لە کۆی 500 ئەندامی مەجلیسی ئەمن دەیان ئەڵێن بەڵێ بۆ ئەو ناوچەیە، دوانیان تحفظەکەن، سیانیان کە دەوڵەتی لاوەچین و بەهێز نین لەسەر مەیدانی گۆڕەپانی سیاسی نێودەوڵەتی پژگیری پرۆژەکەن. دیسان لە 92 هەموو دنیا پژگیریەوە دەکات کە ئێمە هەڵبژاردنی بکەین، هەڵبژاردن بکەین. منەزەمات دێت، ئەمریکا دێت، چاودێری نێودەوڵەتی دێت، کەواتە بە درێژایی ساڵانێکی نەوەدەکان دەیپارێزن. بەڵام ئەوان تۆ چی لێ بکەن؟ تۆ ناتوانی هێزێکی پێشمەرگە نیشتیمانی دروستکەیت، دام و دەستگایەک دروستکەیت، سوپایەکی نیشتیمانی دروستکەی، زانکۆی باش دەبێت، سیستمێکی تەندروستی باش دەبێت، سیستمێکی پەروەردەی باش دەبێت، دیموکراسیەکی کاملت هەبێت. ئەوانە من پێم وایە هەموو ئەو خۆکارانە ئەو بارودۆخە یاخود هەلومەرزی ذاتی لێ بەرپرسیارە، نەک مۆزوعی، چونکە هەلوبەری مۆزوعی لە قازانجی ئەوەدا بوو کە کورد کەواتە ئێمە ئیدعایەوەمان کرد کە دیموکراسین، ئێمە ئیدعایەوەمان کرد. هەرمەی وەڵامی پرسیارەکەم دەست لێ، بەڵام با ناوبڕێوەرگم دوای ناوبڕەکە وەڵام بەرەوە. بینەرانی بەڕێز و خۆشەویست، ناوبڕێکی کورد وەردەگرین و دەگەڕێینەوە لاتە. دووبارە سڵاو. مەوەسە ماردین، یعنی من بەر لە ناوبڕەکەەوە پرسیارەشم کرد، کەواتە ئەوەی کە بۆ چوونی بەڕێزیش ئاماژێت بە هەندێشت کرد کە نەتوانراوێ، کەواتە ئەم جۆرە عەقڵێتە پەڕێوەتە ناو فەلسەفەی حکومڕانی و سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان، نەتوانراوە پاشە کشەی پێ بکرێت. بەڵام مەبەستم ئەوەیە ئێستا بۆ نمونە لە هەندێک وڵاتدا ئەڵێن ئێمە دیموکرات نین، بۆ نمونە سعودیە نیزامێکی سیاسیە ئەڵێ ئمە دیموکراتی ڕێدەگەینەوە. ئەو فۆرمەمان لە حکومڕانی هەیە کە هەمانە، ئەوە باش بەیان خراپ 2000 ڕازگۆیەک لە ئیداعاکەدا هەیە، یاخود لە کۆریای باکوور، یاخود لە ئەریتریا. بەڵام ئێمە مشکلەکە ئەوە، ئێمە ئیدعای دیموکراتیمان کرد کە ئیدعای دیموکراتیت کرد تۆ هەر کەسە و بەپێی ئەو پێوەرانە حکمی لەسەر دەدرێت کە ئیدعایەکات. بەڵام ئێمە پەرلەمانێکمان دانا، ئەو پەرلەمانە قەرار بوو سێ ئەرشی گرنگ وەک هەر پەرلەمانێکی تری دنیا جێبەجێ بکات، نوێنەرایەتی بکات، چاودێری بکات و نوێنەرایەتی بکات، چاودێری بکات و بەڵێ یاسا دەرکات. بەڵام ئێمە لە 92 ئەو پەرلەمانە کە دروستمان کرد بۆ ئەوە دروستمان کرد، ئەجێندایەک لە دەرەوەی ئەو پەرلەمانە هەبوو، ئەبوایە ئەو پەرلەمانە خزمەت بۆ ئەجێندایە بکات. چونکە ئەگەر هەر قەرار بوو ئێمە دیموکرات نەبین و پەرلەمان وەک شتێکی کارتۆنی دانێن و بۆ ئەوە داینێن بۆی مبایعی ئەجێندایەک لە دەرەوەی پەرلەمان بکات، لە بنەڕێتەوە ئێمە هیچ پێویست نەبوو، هیچ کەسیش زۆری لە ئێمە نەکرد بوو دیموکرات بینەکرا. هەرو کاتە بەری کوردستانی هەبووە، ئەو کاتە نە جەنگیان دروست کردبا، بەڵام ڕازگۆمان لەگەڵ ئیدعاکانی خۆیان باودبان ئێمە ئینتخابات ناکەین، پێمان باشە بەری کوردستانی و حکمی ئەو وڵاتە بکات. بەڵام ئێمە ئەو پەرلەمانەمان دانا، ئەم پەرلەمانە هەتاکو ساڵی 2000 و هەتاکو گەیشتە ساڵی 2014 هیچ شتێکی نەکرد کە پێچەوانەی ئەو ئەجێندایە بێت کە لە دەرەوەی پەرلەمان هەبوو. کەواتە ئێمە
ديموكرات نبوين اما ادعاي او من ذكر ك جورك ديدي كوماري خوازي بيج دخين بويكا بنا مالو خزمو عشيرتو ميرنشيني سنتري سياسدني لا يمدا بلام بپچوانو هر کسک به پیتوانای خو پیژد کوي او من نکرد سپای چی یګرتو من دروز نکرد فزای گشتي لالان حزبکان او داجیر کرا کواته امل دفاقی او مفارقه او نفاق چی ګوري سیاسي ده اجین هتا ام دقیش جاري وای ام شرینا خو به زکان او دیموکراتي نو من ازمون حکومرانی امل نو من ازمون حکومرانی و نو من درګي دیموکراتي که به خوشحالي واستکزر نه او قصيب کات بلم به بلانش خو من اقناع کړبو کې ام ازمون چی دیموکراتي لو نو چي ده لکاتک ده زندان کان ام ناري سياسيته ده ده رضا به شر سال که حو سال کز لینا پرسيوه کواته ایم ځاری کتر پیوسمن بو یکا سیستمی حکومرانی خو من پیناسب کینه وګ اوې که هيا نګ وګ اوې که خو من حزکین پیناسب کین بله ما سجلوان اوې که استغوی دا ولا هریمی کورسان او اوې که با سکری چاو دیران او شروبانی اوانی که لبواری جغرافیا او سیاسیه شروفکاری کنه زیاد ل 150 51 بلین هریمی کورسان خراوته او جرد صلاتی عراقی عربی آیاتا چن امانه بو خوی دریش کراوینه او ازمونه میجوی رابردو او 26 ساله سیستمی حکمرانی یرخو حکمی خو ریبری له هریمی کلوسان به تاکید او در هاویشتی او روداو او باسانه که باس ماکر پیش لولانی پرسیارکانه اگر حکمرانی که تندرست و باش و چاکساز و وگاله او خوان اماجه پیکن ازمونی حکمرانی بو ایسا قد ناگشتی ممروژا کومل هوکای لپشتوی که لان تو لباری سیاسی باس ماکر اتمن لبری وای که آن یعنی فلسفه و تیرانی خواهم بگورن که اما سردمی شورشگرینی اما سردمی حکمرانی و اداره و شهره پیویستی بای تو تیرانی خود با برای بنی کمالگا بگوری تو پیویستی به حلف جاردنه پیویستی به فرپرتیتی پیویستی به آزادی روزنامه گریه پیویستی به آزادی رادر برینه بلام اما به پیچانو ام مشتانه نکره پیور با حکمرانی خواهن و هر وحا سری که لسای نوچوار و شاری نوخو تا سای نوحوت تا کتایکانی نوحوت شاری نوخو هموی هم هزانه اسکو پروسکی کتران تیکش کن براستی هم هر لزندانی سیاسی و هر هم لکشتن و هنانی داجی کران با سر هرمی کردوستان و اینجا لپالیش داجی کنی شارکان و راگواستن یکتر و اوی خراب بو بیکتری هن کرد اما بنامه کمالاتی کمالگی کردی کردی دلال لسال اینو حوتو تا 2005 حساب کن لو سردمه کشاری نوخونیه لبری اوی که پیشونو بکن با میجوی چند سالی کشاری نوخو ابین دوباره اداره دا بشکره ابیت دو اداره زونی زرد زونی ساوس دواتر ام دو زونه لمانه کی سیاسی راست چکدارینیه برام لمانه کی سیاسی ابن پارلمان کله سای 92 وجه تا 2002 کنه بو پارلمان لره ولې جواز بو و هر وه سر کی ل سای 2002 بدوا کتو ز ام هریما کوتو سر پی خو یو شرینا خو نه ما و قال ا کی سر کرا بو شر گرمی ک چن سال بو هبو ابینی دیاردی کی تری خراب دست پیګش پلان گندلی گندری لبواری اداره لبواری حکمرانیه که مد یارده که زور زور ناشرینه که ایسا ام براسی بیون لیکم و دوم و سی مکان لعالمه نازم بیزا بچانه چون که تاسا منظمه شفافه دولی نه هاتو بی پی آی بزانه چنین ملان دلنیم که رقم سی تنه پاری با گندری اما وای کرد حتی سالی 2003 لبری اوی که پیاتونه اوی که به حتی او گورانکاری که پیران روخوان رو جمعی بعث بایی که ام اداره اونده به حزب به سبینی امان لی رو گورانکاری کنی بخش آراسب کن بلان با پیچوانه و ملنایی نیوان او دو هیزا و او در انجام کنی شری ناخو و پردکرنی کمالگا و پردکرنی اداره ابینیم اما زور به شق و شری زور به ناو مال ریکی روشنی و بغدا که تا 2003 رو جمعی بعث روخه ام هریمه لروی آبوریو کمیک بسر دنیای در واکریت و بوجه تو هاتنی اهم منظمات و دواتر بوجه لبغا و آنه ابینین لبری بلا ما معناش استغلاله که با مودیلی که تل لین حزب سیاسی کانه بلا جاتون بل باسی ود ببکم لدو هزار و چوار بدوا لبری اوی که زور جا ادعانه که اما دیموکراتی لیرو با بغا گوازین لیرو با باشور زور جا ادعانه که هنرده یکین بودارو هنرده یکین بودارو با عکس و وای لحات بغدا لی اما دیموکراتی بو بغدا هم حبجارک ایلی کاتی خواگه هم پرلمانکی وان فعال تر بو او ده کیلومتر ده عجل بغا و در بو وزید انا محاسبه یکر بلان بعکس ولا بريو كان بياتشونو بوم يجوي بيش 2003 كاين اگر بلان يجوي شي مثلا بروبل شرينا خوم الملانيه ودو اداره انا هاستاين زياتر مثلا شي شكان معقول تكردوا ببي هاستي بيب كاين هذا الري فورم انا بي ولا ميو برسيارا ما يدو كوات ام ازموني شي نيجاتيف يا ازموني شي خراب مان كلا ككر ببي اماني بغازي باسي كاين اكري بلين ام ازمونه خراب انا بو بامر ريجي عندي بلا جمل الري اول الري سياسيه
لروی آبوریو باز کنم لروی آبوری تا 2003 معلق قینا که و حسای آبوری عراق مال لسربو کیشه و مشکلی هبو امتنها چند روزی که منو برای 2003 بدو او همو بودجه که هاتو من رقم کیم لعلاوه شهر خیالی بر رقم جمعی بودجه که لصای 2004 اوه 74 میلیارد و 875 میلیون دلار هاتو تکرارشانه و که ما پاری که خیالیه که اگر سرچ کی بانتر نه لوان لبودجه زور رولاتانی دراوسه و آنها مثلا زورتر بی و اما تو اون را پروژه استراتژی گوری پیپ کری لبریوی که واتو بین لکمال یعنی فرام بونکا یعنی شما باجبونی گوزانی خلق سطحی بو یعنی زور نبو او بجانوی که لسای 2008 تا 2011 بو زور جر آبوری ناسکانی اما پیلن بلقی آبوری یعنی بلق بو یعنی تنها لروی استونیو لروی آسویو نبو و کرنوی پروژه استراتژی و کو دروس کنی بنداو و کارگا اسا حساب کله 2012 و تازه حسابیه یاله 200000 طلبه تخرج کړه جامعه تو سرچ کن پیج ده نه ځان چن طلبه ایشی له 200000 ایوه بیکاری بلاو کړدوا جا بدر دوش اوس بس نو کې ګندلګه زیاتر قلبه و زیاتر روچو و تعین کنی خلک زور زور الله سای 2008 لره کجماری فرام برام برابو بغدادو کې موچه وصف کن 682000 شته بو حساب کله 2008 و تا اسا جماری فرام برام ته ملیون کو 404000 کس سگه امس 4 میلیونین میلیون 400000 فرام بر معنی بلان دولتی عراق 28 میلیون تا 29 میلیون جمعری فرام بر 4 میلیون اور برابر دیگه خرابی امس چی بو او امس ما خاطر زوی ما انده دز داوا است ما اساس ما انده زی له مترسی ای امانه بو خو یو کول مترسی له سر اساس هریم دروس کردو بل به تاکید اساس لسر آبوري اما دروس که آبوري کبته ما نبو مترسی لسر آسایش کمالاتی اما که آشتی کمالاتی نبو که کودنگی نبو لسر مسئله ریفراندوم کودنگی نبو لسر مسئله کارکنوی پرلمان کودنگی نبو لسر عجبونوی لان سیاسی کان و دانشتن لسر میزی حیوارو و کودنگی نبو تنها لدانستان لگل بخاشا و کودنگی نبو لسر پیوند دبلوماسی کانش پیوند دبلوماسی کان پیوندی حزبی پیوندی تاکی پیوندی شخصی بالا ما نصر جیلو اندوه و حتی مشروعی که گرنگ من راگه یعن که نوی ریفراندوم و با سر بخوی خونی صد سال زیادی گلی کرده تو پیدوان یا بخوی موضوع ریفراندوم موضوعی که گرنگ بو بالا امار لیان تیگین گرنگ ریفراندوم حقی همو ملتی که و نا به امال روی اصایی و برین والا حقی یا حق میشو که او سلمان راو لا لعصبه الامم و تا اساسی لمساقی نتو یا گردو نا اصایی حالتی اصایی بالا آیا تا چند زمینه لبار بو آیا تا چند اما چهرسری او گرفتانه من که لولای این پرسیاری پیشو ها بیامه لروی آبوری و لروی سیاسی و لروی کمالاتی و لروی خوینواری و لروی اصایی و لروی پرلمان لروی پیوندی دولانسی حتی من یک شتیکت بباس کم اما یک چه لحوکارکانی درست کنی دولت و پشگیری که جولکه نمونکه ایتی و دولتان ایتریج نمونه زور زورن جالی لدروه اما جالی کردی لأوروپا لبری اوی که بین اما ایش لسر او جالیه بکنو دوباره مثلا برهمیان بینیو یعنی خلکانی زیره که بطوان تابین کرسان اما واما لگه خلق لیره برو با اوروپا اهم و گنجه لسر اول سال 2015 و تا استا اول تقریبا 25000 گنج زیاتر ل کوردستان چون درو که 2500 تا سهر به سرشون نزن اگه شون شون خان یان نه بس لو اگر یک دیاریت بس لو یعنی زمینه کل بار نه بو زمینه کنه لری ابوری نه لری سیاسی نه لری سربازی جتا حتی ام لری سربازی ما مستعرم کاتب بولاته نه شرم من ناس ما بواری سربازی چون پسپور بارنی بلان تو سر هر با سر کنه چی خیره دیاره که ام هزانه هزی پیشمری کوردستان راست هزی کی به اراده هزی همو که سوکاری خو مانن من دوری 300 تا 400 طلبه من هر پیشمرګن لو هزانه من بین روزانه مثلا جاری اقصا کی مجال من بخوم که سوکاری خوم پیشمرګی الان بس معنات یو هزانه کن کا بس کن مثلا که دوجمن بزانه معنات هزانه وایا اتر ازانه کم هزه زور زور او بقوتنه کم بس کن و حتی لبواری هزم زاین لبواری حتی پله بخشینه او زیازی کردن او موچو بوجو دهاتو مسئله ژانی روزانه ای باش اگر کاسه جای روزانی دابین نبی او خدماتی نبی او برسی شو تا برابر کوته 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 کریبل یعنی ریفراندوم بو خو پاساو یک بو ک کاتی نبو او توقیتی نبو استا ایم بی استا گیان ک بو شوی او ناوچانی ک پیوته ناوچی جنا کو کو کی شل سر بو خو یزی عراق عربی هات و داگیری کده اون بو خو قضیه کی پیش خست جامره م یک شرون کما لوی با کورتی ما بله م یک شرون کما ایم زو جالن یزی عراق داگی کرا بو شی داگی کرا من پرسیارا بل رای من هزی عراق داگیر کرنیه چونکه او دولت ایم خو من دوست من کرد سر و کمارکی کرده
جهری سەرۆک پەرلەمانی کوردا نزیکەی تەقریبەن ئێستا 25 پۆستی گرینگی هەیە کە کورد خۆی یا پایەکانی خۆمان دامان بەڵام پایەکانی خۆمان ئەمە یەک دووش حتا قایدی قوتی جەوەیەکەی کوردە ئەمە بۆ داگیر دووەمیش ئەگەر سەیکەین حەزەکەم لە ڕووی دەستوریەوە ڕوودیک ئەم دەستوری عراق کە لە ساڵی 2005 لە سەدا 78 هێنا کە زۆرەی کورد بدەنگی پێدا کە خوان لە ڕێگەی لە هەموو کەناڵەکان بۆی کە ئەم دەستوریە کەوت خۆی 139 مادەی ئەمە دوسێ مادەی تری بۆ زیاد کردن مادەی 140 مادەیەکی تر بەس ئەم دەستوورە خۆمان دەنگمان پێداوە عێراق دەی ئێستا بە شەڕی ئەمە یعنی لەسەر ئەساسی ئەمە پەیمانەکە ئەوەی کە هەبوو پێشتر بەعەکسەوە ئێستا زۆر جار من جۆم لێ وەکتوانە وەڵا 51 تا 55 مادەی دەستوور حکومەتی عێراق خەرقی کردووە من بە پێچانەوە بیرەکەم وەکو توێژەرێکی تاریخی پێم وایە ئێمە بەعەکسەوە ئێمە خەرقی دەستوورمان کردووە چونکە پێی ئەو دەستوورە مەسەلەی داهاتی سنوور مەسەلەی مەتارەکان مەسەلەی هێزی پێشمەرگا مەسایل داهاتی نەوت مەسەلەی ناردنی نەوت عقودی نەوت ئەمە هەمووی ئایدی حکومەتی فیدراڵیە کە خۆمان تیایین ئیتر بۆچی ئەم هێزە داگیر کرا بەڵام لە تێڕوانینێکی ترەوە ئەم هێزانە بۆ ئەپدەیتکردنەوەی خۆیان و بۆ ئەوەی کەوا ئەم شەڵە بکەن بە شەڕی نەتەوەی وانە ئەمە زۆر جار ئەو پاسەوە دیان هەرمە مەسا ماردین کەواتە ئێمە ئەگەر یعنی ئەم پرۆژەیە کە ئێستا بۆ نوعەبادی دەسیاوەتی و ئێمە قسە لەسەرەوە کەین کە ئەمە ئەزموونێکی کەڵاکەبووی ناو ململانە سیاسیەکانی خۆمانەوە نەمانتوانی ئیدارەیەك و فەلسەفەیەکی تەندروستی سیستەمی سیاسی بەرهەم بێنین لە هەرێمی کوردستانە کەواتە بۆ خۆی ئەمەی کە عەبادی ئێستا دەستیاوەتی و ئەیکا هەر ئەبوایە ڕویان بدایە بەڵام ئێمە هاتین کۆمەڵک پاساوی خێراترماندا بەدەستەوە خۆی بیرمانە سێ حکومەتی بەغدا بەدەست کۆمەڵک چێشەی ناوەچی و تائیفی خۆیەوە دەناڵێنێت ڕاستە حکوومەتەکە بە برابر بە حکوومەتی هەرێم زۆر لە زۆر خاڵە لە پێشترە بەڵام حکوومەتەکە کوچێڵی چێشەی گەورەی هەیە چێشەی گەندەڵی هەیە چێشەی داژکردنی فەزای گشتی هەیە لەلایەن ئاینەوە لەلایەن گروپە سیاسیەکانەوە و چێشەی ململانی توندی هەیە یعنی ئەوە حکوومەتێکی زۆر بێ چێشە نیە بەڵام ئەوەی لە عراقدا ڕوویدا چی بوو ئێمە بۆ گەوەی مامۆستا باسیکرد ئێمە ئەبێ جارێ من زۆرم پێسەیرە سەرکردی سیاسی ئێمە هەیە بەبەردەوام بەڵێ دوژمن چیە؟ ئەگەر ئێمە بێت تۆزێک پێناسی ئەو مۆزوعانە بکەینەوە ئەگەر بە شێوەیەکی زانستی پێناسی باوردۆخەکە نەکەین بە تەواتی گۆمەکە لێڵ ئەبێ و کەس ناتوانێت وێنەی دۆست و دوژمن تێکەڵ جیا بکاتەوە ئەو کاتێک کە دەستوور عراق نووسرا مامۆستا باسیکرد لە ساڵی 2005 کاک نوشیروان لێی بووە کە مامزەلەل لێوە بووە کاک مەسعود لێوە بووە پیتەر گالبرێز لێوە بووە کە ئەو کاتە ڕاوشکاری حکومەتی هەرێم بووە زۆربەی زۆری فیگەرە سیاسیەکانی ئێمە لە بەغا بوون کەواتە جگەلەوە ئەو حیزبە سیاسیانی ئێمە تەجزیعی هاوڵاتیانی ئێمەیان کرد کە دەنگ بەو دەستورە بدەین کەواتە ئەو دەستورە گەر عیبێکی هەبێت ئەگەر کەم و کورتی هەبێت کە بێگومان من پێم وایە دەستورێکی زۆر خراپ نیە بەڵام هەندێک بۆشایی چێشەی تایە بەڵام لەگەڵ ئەوەشدا تاکە سەنێدێکی قانونیە کە ئێمە بۆ حەلی نیزاعاتی خۆمان پشتی پێبەستین ئەگەر حکومەتی هەر ئەگەر حکومەتی بەغا چەند جارێک ئەو دەستوری پێشەکرد بە حکومەتی هەرێم زۆر زۆر جار پێشێلی کردووە کەواتە دروستکردنی وێنەی دوژمن ئێمە ململانێمان لەگەڵ بەغدا هەیە ئێمە کۆمەڵک کێشەمان لەگەڵ بەغدا هەیە کێشەی پێشمەرگەیە کێشەی بودجێیە کێشەی خاکە بەڵام حکومەتی بەغدا دوژمن نییە ئەو دیدە غەڵەتە ڕخنەگرتن لە حکومەتی بەغدا ڕەوایە وەک چۆن ڕخنەگرتن لە حیزبە سیاسیەکانی تر ڕەوایە بەڵام پێناسەکردنی بەغدا وەک دوژمن لە ڕووی پرینسیپەوە غەڵەتە لە ڕووی ستراتیجیشەوە گەورەترین کێشەمان بۆ دروست دەکات چونکە ئێمە لاوازین بەغدا قوڵایەکی ستراتیجی هەیە لەگەڵ ئێران و لەگەڵ تورکیا لەگەڵ زۆر وڵاتی تر ئێستا پەیوەندیان خەریکە لەگەڵ سعودیش باش دەکەنەوە ئەوەی زەرەر دەکات لەو ململانەیەدا کوردە کەمترین کارتی بەدەستەوەی کەمترین عمقی ستراتیجی هەیە لە منتەقەکە بۆیە پشتبەستن بە دەستور پێش ئەوەی کە حکومەت عراقی قازانجی لێ بکا هەرێمی کوردستان قازانجی لێ دەکا و ئەو ڕفراندۆمە هەم کاتەکەی هەم مبەرڕاتەکەی لاواز بوو لەلایەن حکومەتی هەرێم ئەم ڕەخنەی کە بەڕێز دەیگری یعنی ئەمەوە بڵێم یعنی ئەو کەم و کوردیانەی کە ئێمە لەناو سیستەمی حکومڕانی و فەلسەفەی سیاسی و بەڕێوەبردن لە هەرێمی کوردستان لە 26 ساڵی ڕابردوە بە بڕوای تۆ وەکو پرسیارم لە مامۆستا ژیلوانیش کرد یعنی بۆ خۆی ئەم جۆرە عەقڵێتی ئێمەی گەیان بە ئێستا ئەم عەقڵێتی کە لەناو هەناوی مێژووی 26 ساڵنی چارەکە سەدەیەکی ئێمەهایە ئێستا ئابەو شێوەیە بەغدا مامەڵەمان لەگەڵاکە و خۆشمان وەکو ئێوەڵێن ئەوەی کە ئێمە ئەڵێن خەرقی دەستور بەغدا کرێتی بە پێچەوانەوە ئێمە بەشێکی خەرقی دەستوورمان کردووە و نەمانتوانی وەکو پێویست ئەوەی کە لە دەستورایە پێوەی پابەن بینی یعنی ئەمە عەقلێتەکە ئەمەی گەیاندووە بە ئێستەش جارێ ئێمە بە سەیری نەخشی سیاسی 26 ساڵی ڕابردوو ئەگەر باسی پێشتریش نەکەین
ئێما بە شەڕی ناوخۆ دەستمان پێکرد لە دوای یەک هەڵبژاردنمان کرد و شەڕی ناوخۆمان کرد و شەڕی ناوخۆ هەر لەگەڵ یەکێتی و پارتیش نە شەڕی حزبەکانی تر کرا پێشتر بە یەکێتی و پارتی لە پەکەیاندا یەکێتی لە ئیسلامیەکانیدا ئیسلامیەکان لاواییندا پارتی و یەکێتی لە یەکتریاندا کەواتە لە ڕووی سیاسیەوە ئێمە هێزی دیموکرات نەبووین کەواتە ڕەخنەگرتن لەوەی بەغدا دیموکرات نییە قسەیەکە بۆ هێزێک خۆی نادیموکراتە گرفتامێزە لە ڕووی گەندەڵیەوە ئێمە لە دوای ڕاپەڕینەوە سیستمی سیاسی ئێمە گەندەڵ بوو لە ڕووی ئابوریەوە بەڵام لە ساڵ 2023 لە بەرەوەی پارەیەکی زۆر ئابوریەکی تەزەخومێکی زۆر دەکات زۆرتر ئەو خوێنە خۆی مانیڤێز دەکات ئەو گەندەڵە خۆی مانیڤێز دەکات ئەجنا پێشتر ئێمە شۆفڵوان ئەفرۆش ئێمە مواردی کوردستانمان ئەفرۆش هەر حیزبە و گومرگێکی دانابوو سەر و سامانی کوردستانی ئاودیوە کرد ئەوە شتێکە لە یەکەم ڕۆژی ڕاپەڕینەوە سەری هەڵداوە هێزیی نیشتیمانیمان دروست نەکرد دوو ئیدارەمان دروست کرد و پێمان دعایەوەمان دەکرد کە ئێمە یەک هەرێمین هەتا ئەم دەقەش ئێمە هەرێمی کوردستان یەکەیەکی سیاسی هۆمۆجین نییە یەکەیەکی سیاسی یەکگرتو و کۆنکرێت نییە هەتا ئەم ساتەی من و توش قسەکەین دوو ئەجێندا لە هەرێمی کوردستاندا ئیش دەکا ئەجێندایشان لەگەڵ جۆرێکە هەماهەنگی لەگەڵ بەغاو خەتی ئێرانی هەیە ئەجێندایشان لەگەڵ خەتی تورکی هەیەتی ئەوە شتێکە ئێمە ئەگەر ئینکاریشی لێ بکەین هیچ هاوڵاتیانی ئێمە سوود بەوە ناگەێنن ئێمە بڵین هەرێمی کوردستان یەک هەرێمە ئەوە ڕاست شتێکە لە خەونی ئێمە پێمان خۆش یەک هەرێم بێ بەڵام لە فاکتدا هیچ شتێک لە بارودۆخی ڕاستی لە ڕاستی وڵات ئێمە ناگۆڕێت بە بۆچوونی من ڕیفراندۆم خواستێکی میلی لەسەر ڕیفراندۆم نەبوو خواستێکی ملی لەسەر ڕیفراندۆم نەبوو من ئەو نمونە زۆر زار دەهێنمەوە ئەو کاتی کە وتوێژی ڕیفراندۆم لە بەریتانیا هاتە ناوە من خۆم و کاتە لەوێ بووم پێش ئەوەی سکۆتلەندەکان باسی ڕیفراندۆم بکەن هاتن وتوێژی گەورەیان کرد پانێڵی گەورەیان کرد کۆنفرانس و سیمپۆزیەمی گەورەیان کرد کەەوەی هاوڵاتێکی سکۆتلەندی لە ڕووی سیاسیەوە ئەگەر جیابێتەوە چ قازانجێک دەکات هاوڵاتێک لە ئەدنبەرەیە لە ڕووی ئابوریەوە وەزعی باشترە بێت دەگەل لەگەل لەندە نابێت یانجیابێتەوە لە ڕووی کولتوریەوە لە ڕووی پەیوەندی لەگەڵ یەکێتی ئەوروپا لە ڕووی کشت و کاڵیەوە لە ڕوونێتەوە هەموو ئەو شتانە دیراسە کرا خۆ کۆمینیتی یاخود جڤات نابێت وەک خێڵک پیاوێک دانیشێ و دوسێ پیاو دانیشن بەبێ حسابکردن بۆ کۆمینیتی بڕیارێکدا دەبێت و کۆمینیتی بڕیار بدات بۆەوەی ئێمە بزانین ئەو ئەکشنە سیاسی کە یەکەین قازان زێتی یان قازان نییە ڕیفراندۆم ڕەوابێ یان ناڕەوا بێت جیاببوونەوە و دروستکردنی دەوڵەتی سربەخۆ ڕەوا بێت یان ناڕەوا بێت هیچ لەوە ناگۆڕێت ئەبێ و کۆمینیتی بزانێت چی قازان زکات ئەجا بڕیاری لێ بدات بۆیە ئێمە هیچ ئەو توێژانەمان نەکرد کۆمەلگای خۆمان نەمانتوانی هاودەنجێک یاخود یەک دەنجێک دروستکەین بۆەوەی کە ئێمە ڕیفراندۆممان دەوێت ئیتر ئێمە نەمانتوانی جیڤاتی خۆمان ڕازیکەین بۆ چۆن ناتوانین کۆمەلگانی و دەوڵەتی ڕازیکەین ئەمانێکی هەموو ئێوە ڕەخنەیەکەن هەمووی چۆتە ناو مازیەوە ناو ڕابردو و لەناو مێژوە ئێمە نەمانتوانی بۆ خۆمان مێژوو بکەینە پەند و عیبرەتێک بۆ ئەوەی بتوانین لە ئێستا کە ئێستا حاڵەتێک یعنی جم و جوڵەکان پەیوەندە دیبلۆماسیەکان گۆڕانکاریەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە و لە ناوچە هەرێمایەتەکانی خۆمان و دراوسیەکانیشدا ئەندازەیەک خێران یعنی نەمانتوانی ئێمە تەوزیفی ئەمانە بکەین بۆ ئەوەی بتوانین ئێمەش بگەین بە حەقێک خۆمان سەدان ساڵە قەباتی بۆکەین نەمانتوانی سوود لەو مێژۆ وەربگرین خراپ ممارەسەمان کرد من پێم وایە بۆ کەسێک کە بەژینێکی چۆمسکیتان باسکەم چۆمسکی ئەڵێ کاتی خۆی ئێمەکە شەڕی ئەو شۆرش ئەیلولی پێڵن شەڕی بارزانی و حکوومەتی عراق بوو ئەڵێ ئێمە لە ئەمریکاوە سیرمان دەکرد وەک چۆن فیلمێک پێشتر بینی بێتمان ئێمە نهایەتەکەیمانە بینی بۆ چاودێرێک لە ئەزمموی هەرێمی کوردستانی ژوایە من پێم وایە چاودێرێک لە نەوەدەکانەوە ئەگەر ببلایانانە و بە زمیرێکی مرتا حوسری و ئەزمموی بکە ئەزانێ ئەزمموە ئەکەوێت ئەو ئەزمموە توانای نەخۆی ڕابگرێت ئەزمموونێکڵ ئەو ئەزمموە لەسەر ستەمکاری وەستاوە لەسەر جیاوازی گەورەی چینەکان وەستاوە لەسەر نادادپەروەری وەستاوە لەسەر نەبوونی ئازادی وەستاوە ئەو ئەزمموە ئەگەر بژمێنێتەوە کاتیە و نەیتوانیوە هاوڵاتیانی ئێمە لەدەست دەوری پەیمانێکی کۆمەڵاتی کۆکاتەوە کە بەرگری لێ بکەن کەس ناپرسێت ئێمە بۆ 700 هزار پێشمەرگەمان هەبوو بەشی دەدەقی نەکرد بۆ کەزە و پرسیارە ناکە بەریتانیا 65 میلیۆن کەسە هاوڵاتیەکانی بکە لە کاتێکە 1970 هزار هێزی چەکداری هەیە ئێمە 400 هزار هێزی چەکدارمان هەیە نە مسەلەحە نە مدەڕەوە نە مجەهەزە نە ئینتیمای هەیە نە ئیمانی هەیە بە قەزیەکە وای لێهاتوو هاوڵاتیانی دەستکورتی ئێمە بەس ئەوانن کە پێشمەرگن ئەوانە ئیمانیان چونکە
جنگ بدوش دکرد. یعنی اوه سیستماتیک بید تو هزکر سیستماتیک بید. یعنی اوه ایمانی چی به هزی هرکی؟ ایرادو بیرو باور رفید. هیچ یعنی نیه. بله سپاس ما اصلا من کاتی برنامه کم تابه بس با کورتی به یک دیر آینده ای ام دوخی است ایرمی کلوسان که کلکوی از مونکانی میجور را بلو مانه آینده چی بان پیاله برو چه آینده یک مانه با اگر بم حالا او برو. ایم امید دکن آینده باش بید. بلان بو اوی آینده باش بید به استا ایم زارشتر با بو دیدو تر روینو دا خو من دبسینو لستا ایم با چونی من دوشت گرنگ لحرمی کردستان دا بکرد. یکم اشتوائیگ بکرد بلان اشتوائیگ بید لسر نفاق و پشکل نن نبید اشتوائیگ بید راستقینه بید. لإراده و حق الله. لإراده بوی اگر بسبینه و ازمونه توشی مترسی بوا ایم هاولاتانی ایم قناعتیان ببرگری کردن همو هزکان برگری لیب کننک هزک بلا زاو خو اندرستان کردن بو برگری لیب کن خالی دوم لقل بغداد تصعید نکن زنگ لقل بغداد لقازن زی امنیه. بله سپاس ما سما و سجیلوان ماوی برنامه کم تاو اگر با کورتی شتی اکد ما بلا سر کوی تاوری برنامه که سپاس تا کم. دیار او کمو کورتی و حالانی که هیا امی گان به ایستا. ای ایستا چی ما یعنی پرسیاره که هیا. دیار روداو گوران کانکان خیره ارون نمناو چایا. پی ما باشترین کارت به دست کرده و کما به ایستا کارتی دستوره. چی امکان او بکری لم قناغه هیا؟ ایتر پی به پی اولی نخوشا دست کری به چاکسازی و گوران کانی ریشهی و او کمو کردی حالانی که هیا لپیشتره ایتر دست به چاکرین کرده و اما بیتا پند یک بود سلا دارن که ایما با 26 سال گاندینی به استا اگر استاش دریجه با 26 سال بدهیم با ازمون خراب بدهیم به خرابتر منگینه به باشتر منگینه سپاس با ماستا جیلوان حالا دنی تو اجر لمیجوینی و هاو چرخی کرد سپاس با ماستا مردین ابراهیم تو اجر لفلسفه سیاسی سپاس با احمد متن لستودوی برنامه سراغ میجو بالا بین رانی برازو خوشیز بم شوایت مکوتای سراغی امجارتا سراغی کتیر بخوای گوره و مهربان تندس پیرم خواه تندگل کاتی که خوش با همون داریم.